لێرەکانی پاڵاوتنی جامی ئاسیا بۆ یاری فوتساڵ هەڵبژاردەی عێراق پێشەنگی کۆمەڵەکەی خۆی گەیاندا کۆتاییەکانی جامی ئاسیا لە کۆمەڵەی دووەمی پاڵاوتنەکانی گەیشتن بە جامی ئاسیا بۆ فوتساڵ هەردێک لە هەڵبژاردەکانی عێراق و ئیمارات و بەحرین لەسەر خاکی ئیمارات ڕووبەڕووی یەکتر بوونەوە. عێراق لە یاری یەکەمی بە دوو گۆڵی بێوەڵام لە ئیماراتی بردەوە و لە یاری دووەمیشی بە گۆڵێک لەگەڵ بەحرین یەکسان بوو. لە نیوەی یەکەم عێراق بە گۆڵچێک یاخود بە گۆڵێک دوا کرد، بەڵام لە نیوەی دووەم ئەنجامەکە یەکسان کردەوە بە پێشەنگی کۆمەڵەکەی خۆی گەیاندا کۆتاییەکانی جامی ئاسیا. وا بڕیارە جامی ئاسیای 2022 بۆ فوتساڵ لە وڵاتی کویت و بە بەشداری 16 هەڵبژاردە لە مانگی ئەیلولی ئەمساڵ ئەنجام بدرێت.